بۆ کڕینی هەر جۆرە پارچەیەکی پیسی و بێڵکردنی هەر پیسیەک بە نرخێکی زۆر گونجاو ئەتوانن پەیوەندی کەن بەم ژمارانەوە. ئێساکە توانن لە ئێمە هەر پیسیەکە خۆتان بتانەوێ بیلدی کەن. ڕۆژانە لە کاتی سەردانی کردنمان لە گوگل پلیدا بە ملیۆنان بەرنامە ئەبینین، بەڵام نازانین بەرنامەکان چۆن بەکاردیەوە و چۆنن و وە بۆچی باشن و سوودیان چییە وە بەچی دروستکراون و وەکێ دروستی کردن و وە بۆچی ئامانجێک کار ئەکەن. لەگەڵ کەناڵی سەنگەر تیڤیدا شارەزا با لە هەموو بەرنامەکان و بش زانە بۆچی بەرنامەکان دروستکراون و سوودی بەرنامەکان چییە. سڵاوی خۆتان لێبێینەوەکانی ئەدەم. منەوەم سەنگە بەرزانە. زۆر سپاس بۆ خوا کە جارێکی تر لە تۆپ 5 بەرنامە بە نرخەکانی مۆبایلەوە گەڕامەوە لەتەن. لەم ڤیدۆدا 5 بەرنامەمان بۆ هەڵبژاردن و بۆ هەڵسەنگادون. هیوادارم کەوە سوود لەم 5 بەرنامەی ئەمجارەمان ببینن و سوودێک بە ئێوە بگەینین بەم ڤیدۆیە. بۆیە پێشووی بچینە ناو ڤیدۆکەوە، باوەکو هەموو جارەکان دووبارەی نەگەینەوە. کەناڵێکمان هەیە بە ناوی TGR-ەوە. ئەم کەناڵە تایبەتە بە گەیم پلی، هۆڵکسروکردنی یاریەکانی مۆبایل و PC. هیوادارم کە بڕۆن سەنسەکرایبی ئەو کەناڵەمان بکەن و لەوێش ئاگاتان لێمان بێ. و ئێستاکەش لەگەڵمانە بینەر بن و لایکی ئەم ڤیدۆیەشتان بیر نەچێ. بەرنامە یەکەم ئایر سکانەر، واتا وێنە خوێنەرەوە. شێوازی دیزاینی بەرنامەکە بەم شێوەیەە. سوودی ئەم بەرنامە دروستکردنی وێنەی PDF وەرگێڕانی نووسینە و یارمەتیدەرە بۆ خوێندنەوەی نووسراوی PDF بە ئینگلیزی. بەم شێوەیە سەرەتا دۆکۆمێنتە دروستەکەیت، دواتر ڕەسمی ئینگلیزی یاخود پارچە کاغەزێکی ئینگلیزی یاخود چیرۆکێکی ئینگلیزی ئەگریت و یاخود غیرە ئینگلیزی تۆ توانی بۆ نمونە کتێبێک بوەرگێڕی بۆ PDF، بۆ نمونە ڕەسمی کتێبەکەگری وەرەقە بە وەرەقە ڕەسمی وەرەقەکان ئەکریت و دواتر ئەگێڕی بۆ PDF. دواتر چارچێوەکەی بۆ دیاریەکەیت و اینجا دەست ئەنەی بە دوگمەی فلتەرە. تۆ توانی بە کەیفی خۆت هەر فلتەرێک کە بتەوێ بۆی دابنێ. وە دوای دانانەی فلتەرەکە اینجا دەست ئەنەن بە ئەم لایە و دووبارە لاپەڕەیەکی تر ڕەسمی لاپەڕەیەکی تر ئەگرن. وە دواتر دەست ئەنەن بە PDF و هەتاوەکو کوالیتی ئەلترای هەیە. تۆ توانی هەتاوەکو کوالیتی ئەلترا بیکەی بە PDF-ێکی زۆر زۆر کوالیت بەرز. و ئەشتوانی شێری بکەی بۆ مەلەفات یاخود شێری بکەی بۆ دیسکۆرد و مەسنجەر و کۆمەڵە شوێنی تر کە پێویستە تۆ شێری بکەی بۆ ئەم شوێنێلە، بۆی کەوا بە پارێزراوی بمێنێتەوە ئەم PDF-ە. و یارمەتی خوێنەر دەدا لە بەهێزکردنی ئاستی خوێندنەوە و گوێگرتن جگە لە مانش. تۆ توانی وێنەی بەشی ستۆرێجیش بکەیتە PDF، کە ئەمە شتێکی زۆر زۆر باش و بەسوودە. و ئەم بەرنامەیە توانی هەر PDF-ێک لەسەر گوگڵ درایڤەکەت بوو ئەوە ئەوشت بۆ بخوێنێتەوە و ئاستی خوێندنەوەت باشکات لە ڕێگەی ئەم سیستەمی خوێندنەیەوە. و ئەم بەرنامەیە لە تاقیکەکانی هندستان گەشەی پێدراوە. ئەمەش تایبەتمەندی بەرنامەکەیە. یەکەم، خوێندنەوەی دۆکمنت و خوێندنەوەی کتێب و خوێندنەوەی تێبینیەکان و گرتنی چەند وێنەیەک بە کوالیتی بەرز و دروستکردنی PDF بە کوالیتی بەرز. و ئاشتوانی بە شێوەیەکی ئۆتۆماتیکی پەڕەکە بسڕیتەوە. دوو، خوێندنەوەت باشتر بکە. و ئەتوانیت هەر وێنەیە کە بتەوێت سکانی کەیت و فلتەری لێبدەیت و یان چوارچێوەی کەیت. یەکێکە لە بەرنامە زۆر بەسوودەکان بە هیوای ئەوەی کەوا دایبەزێن و سوودی لێ ببین. بە پلەی دووەم بەرنامە مەکی، بەرنامەیەکی زۆر بەسوودە کە ئەتوانی هەردوو مەسنجەر و فەیسبووک پێکەوە گرێ بدەیت و پێکەوە لە یەک هەتە بەکاریان بێنیت. واتا تۆ هەمەتوانی پۆستەکان ببینی، هەمەتوانی مەسنجەر ببینی، و لە هەمان کاتە تۆ توانی سۆشیال نێتوەرک و سۆشیال میدیاکان بەکاربێنی، وەکو فەیسبووک و ئینستاگرام و تویتەر و تیلگرام و بەشێکی زۆری سۆشیال میدیا و سۆشیال نێتوەرکەکان لە یەک ئەپاتەنها بەکاربێنیت. و لە هەمان کاتە تۆ توانی لە بەشی سێتینگ، لە بەشی جێنەرال، ڕەنگی دارک مۆد بەکاربێنیت، یاخود هەر ڕەنگێک کە خۆت پێت خۆشە بۆ مەکی بەکاری بێنیت. هەموو ڕەنگەکانی تێدایە بەسەر زیادەیشەوە. ئەوەی ڕاستی بێ، مەسنجەر و فەیسبووک دوو بەرنامەن دائیمەن کێشەی لاگ و ستۆکیان هەیە. بەرنامەش هەیە کە خێرا بێ، وەکو ئەم ئەپە کە ئێساکە بە ئێوەی ئەناسێنە بە ناوی مەکیەوە. ئەتوانی لە ڕێگەی مەکیەوە هەم فەیسبووک هەم مەسنجەر بکەیت لە یەک کاتە و لە یەک بەرنامەدا. بەم شێوەیە واتا پۆستەکانی فەیسبووکیش و لە هەمان کاتە مەسنجەریش ئەبینیت. و هەروەها پاتریەکەت پاشەکەوت دەکات و ستۆرێجێکی زۆر کەمترت لێ ئەباد لە فەیسبووک و مەسنجەری ئێستاکە، چونکە مەسنجەر و فەیسبووکی ئێستاکە مێگابایتێکی زۆرت لێ ئەبەن و شەحنێکی زۆرت لێ بە فێڕۆ ئەدەن. و بەرنامەی مەکی سەر ڕای ئەم هەموو تایبەتمەندیە تەنها 25 مێگابایتە. و وێنە و ڤیدۆ بە فول HD و کوالیتی دابەزێنە، بەبێ ئەوەی کە خاوەنی ڤیدۆکە بزانێت کە تۆ ڤیدۆکەیت بردووە. و پشتگیری لە ڤیدۆ HD-ەکانی فەیسبووکەکەت و ئەتوانی وێنەکانی ئینستاگرامیش دابەزێنی لەو کاتانی کەوا تۆ ئەتوانی بڕۆیتە ناو ئینستاگرامەوە. و هەروەها مەکی پشتگیری لە ئەکاونتی فرە فەیسبووکیش دەکات، واتە دەتوانیت بەو شێوەی دەتەوێت پرۆفایلی فەیسبووکەکەت زیاد بکەیت. و لە مەکیدا ڕێکلامی بێسەروبەر نییە.
مێشکەکەت مرتاحە بۆ خۆت بەبێ ڕێکلام و بەبێ هیچ شتێک بێتە سەری. و بێخم بە لە پاراستنی مەکیدا، چونکە ئەبوو هەموو داتاوزانیارانی کەوا یەتە ناو مەکیوە هەمووی ئەچێ بۆ سێربەری فەیسبوک. لە دەستگای فەیسبوک پارێزراوە و ئەتوانی پۆستەکانت بشاریتەوە کە رەخوازراون لات. و ئەم مەکیش تەنها لە یتەکەیەتی، ئەگەر بێت و مەکی پلەسەکەی بکڕی بە $2، ئەوە تو ئەتوانی هەموو سۆشال نێتۆرک و هەموو سۆشال میدیاکانیشی تیا بەکار بێنیت و بەگەڕی بخەیت و بتوانی لە یەک کاتە هەموو سۆشال نێتۆرک و فەیسبوک و مەسنجەر و هەموو ئەم شتانە بکەیت. مەکی یەکێکە لەو بەرنامانەی کەوا زۆر زۆر سوودبەخش و باشە. سێم بەرنامەیەکێکە لە بەرنامە هەرە زۆر سوودبەخشەکان. سوودی ئەم بەرنامە ئەوەیە کەوا ڤیدیۆی سایز بەرز و کواڵێت بەرزت بۆ بچووکەکاتەوە بەبێ ئەوەی کواڵێتی ڤیدیۆکە تێک بچێت. ئێستا لەوانەیە بپرسی چۆن چۆنی؟ عادەتەن ڤیدیۆ کاتێک ئیکسپۆرت دەکەیت ڕێژەی کواڵێتی داوە، هەتا کواڵێتی بەرزتر بێتەوە زیاتر مێگابایت ئەبات. بەڵام ئەم بەرنامەیە بەبێ ئەوەی کواڵێتی ڤیدیۆکە تێک بچێت، پەستانێکی زۆر ئەخاتە سەر سایزی مێگابایتەکە و هەمووی کۆ ئەکاتەوە لە یەک شوێنەکە، چونکە هەندێک جار گەندەلی ڕوو ئەدا لە سایزی مێگابایتە. لەکوێ سوپایە کە ڕیزکرابن زۆر بە جوانی، لەکوێش سوپایە کە پەش و بڵاو ببنەوە، ئەو ناوەیە ئەلەی مەڕەلاتن. ئیشی ئەم بەرنامە هەموو مێگابایتەکانی ئەم ڤیدیۆیە ڕیز ئەکات و گەندەلی ناهێڵێت لە ئاست و ڕێژەی کواڵێتی و هەروەها لە ئاست و ڕێژەی مێگابایتە بەبێ ئەوەی کواڵێتی تێک بچێت. بۆ یەوە بچووکیشی ئەکاتەوە بۆ ئەوەی کاتێک کە تۆ لە ستۆری ڤیدیۆیەکە لە ستۆری فەیسبووکدا کاتێک کە ئەتەوێ ڤیدیۆیەکی فول HD بڵاوکەیتەوە، بەڵام سەیرەکەی ئەم ڤیدیۆ فول HD سایزێکی زۆری هەیە، بۆیە ناچار ستۆری فەیسبووکی تۆ پچڕپچڕی ڤیدیۆکەت بۆ بڵاو ئەکاتەوە. بەڵام سوودی ئەم بەرنامە لێرە بەدەرەکەوێت کاتێک کە تۆ ئەتەوێت ئەو ڤیدیۆیە کورت کەیتەوە یاخود سایزی مێگابایتەکەی کەم کەیتەوە بەبێ ئەوەی کواڵێتەکەی تێک بچێت. ئەوە تۆ ئەتوانیت لە ڕێگەی ئەم بەرنامەیەوە سایزەکەی کەم کەیتەوە و بڵاوی کەیتەوە لە ستۆریە هەموو ڤیدیۆکە و بە سایزێکی بچووک، یاخود بۆ کەسێک شتێک بنێری، بەڵام سەیرەکەی سایزەکەی زۆرە بۆیە کاتێکی زۆری پێچێت. بۆیە تۆ ئەتوانیت لێرەوە ڤیدیۆکە سایزێکی کەم کەیتەوە و بە فول کواڵێتیش بۆی بنێری. بەرنامەیەکی بەڕاستی زۆر سوودبەخشە و ئەتوانن سوودی لێ ببینن. وەکو ببینن لێرەدا ئەو ڤیدیۆی کە ئێستا پێمان پیشاندان چەند مێگابایت بوو، کەچی سێرەکەن لێرە 3 مێگابایتە، کەواتە 21 مێگابایتی کورت کردەوە بۆ 3 مێگابایت بە 7 فول کواڵێتی و هەمان کواڵێتی خۆی. و ئەگەر بتوانی بە مۆتکراوی ئەم بەرنامە داونلۆد کەی، ئەو لۆگۆی سەر بەرنامەکەی پێوە نامێت. بۆیە هەوڵە دەم کەوا لینکەکەیتان بە مۆتکراوی بۆدا بنێ. و ئەگەر بتوانی ڤیدیۆکە شێر بکەی بۆ سۆشال میدیا و بەتایبەت مەسنجەر و ستۆری، یەکێکە لە بەرنامە باشەکان. نامەی چوارەم یەکێکە لەو بەرنامانەی کە هەر ئیتەقێنێ ئەمەنە بە سوود و بە نرخ و بە بەهایە، یعنی بەرنامەیەکی زۆر زۆر گرنگە. بەرنامەکە ناوی XEQ-وە، بەرنامەیەکی زۆر گرنگ و باشە بۆ هەموو کەسێک ئەویش تایمدانی سەوتای، واتە سەوتی مۆزیک، کاتێک ئەتەوێت لایڤ کەیتەوە مۆزیکە بخەیتە سەری. سەیرەکەی لایڤەکە یان مۆزیکەکە لە ناو لایڤەکە سەوتێکی زۆر بەرزی هەیە، بۆیە دەتوانین لە ڕێگەی ئەم بەرنامەیەوە تایمی سەوتەکەی بدەیت و ئەتوانی تایمی سەوتی مۆبایلەکەشت بە ئەم بەرنامە بدەیت. ئۆلۆی بکەیتە هەموو مۆبایلەکە و هەموو مۆبایلەکەت، هەموو مۆزیکی مۆبایلەکەت، ناو مۆبایلەکانت تایم بدەیت بەم شێوەیە. بۆ نمونە ئێمە ئەچینە سەر یەکێک لە مۆزیک پلەیەرەکان. بۆ نمونە ئێمە ها لەسەر مۆزیکی ماونت ئەند بڵەی بانەن هین وارباند. ئێستا سەیرەکەین بە کەیفی خۆمان دەستکاریەکەین. وەکو سەیرەکەن سەوتی کز بوو، بەڵام سەوتی زیاد دەبێت. بەدەستی خۆمان دەتوانین ئاوا مۆزیکەکە بەو شێوە والێ بکەین. وا بکەی کەوا سەوتی لایەکی مۆزیکەکە بزاڵ بکەی بەسەر لاکانی تریە. و ئەم بەرنامەیە پشتگیری لە سپۆتیفای و بەشێکی زۆری مۆزیک پلەیەرەکانی تریش ئەکات. و ئەتوانی بەدڵی خۆت کۆنترۆڵی مۆزیکەکەت بکەی لە کاتی لایڤە یاخود لە کاتێکی گونجاو یاخود لە کاتێکی گوێ لە مۆزیکە گری. و سەپۆرتی هێدفۆنی بلوتوس کۆنێکشنیش ئەکات. و هەروەها ئەتوانی بەدڵی خۆت دیزاینی کواڵێتی مۆزیکەکەت بکەیت بەم بەرنامەیە. و ئەتوانی قەبارەی دەنگی مۆبایلەکەت گەورە یاخود بەهێز بکەیت. و ئەم بەرنامەیە چەند شێوازێکی سەوتی هەیە، وەکو نۆرماڵ، کلاسیک، دانس، فلات، فۆلک، هێڤ، میتاڵ و هیپ هۆپ و جاز و پۆپ و ڕۆک و کەستم، کە ئەمانش شێوازی جۆری مۆزیکەکەن کە بۆ واکەن کەوا تایم ئەم جۆرانە تایم دراون پێشتر، یعنی تۆ ئەتەوێت بە کام تایمانە گوێ لە مۆزیک ڕا بگری. و بەڕاستی یەکێکە لە بەرنامە زۆر زۆر سوودبەخشەکان کە خۆم وەکو خۆم سوودێکی زۆر زۆرم لێ بینیوە. هیوادارم کەوا ئێوەش سوودی لێ ببینن. سێم بەرنامە شێر تو کلیپ بۆرد، ئەمە یەکێکە لە بەرنامە زۆر سوودبەخشەکان. کاتێک بۆ نمونە تۆ ڕۆیتە سەر وێبسایتێک بۆ کۆکردنەوەی زانیاریەک یاخود بۆ دەستکەوتنی زانیاریەک، ئەتەوێ ئەم زانیاریە شێر بکەی
بەڵام سەیرەکەی لە بەشی شەیدا کۆپیت یانە ئیشی ئەم بەرنامە ئەوەیەکەوە ئەمە جێی کۆپیت بۆ ئەگرێتەوە ئەتوانی ئەم بەرنامەدا بگریت یەکسەر شتەکەت بۆ کۆپیکە ئەم زیاتر ئەم بەشی کۆپیە لە ڕووکارەکانی مۆبایلە چینیەکان وایە زیاتر بەشی کۆپیت یانە بۆ نمونە وەکو ئۆپۆیە وەکو شیاومیە وەکو ئەم براندانەیە سەیرەکەی بەشی کۆپیان تیان نەخستووە ئەبێ خۆت دایبەزێنی بۆی بۆ خۆت ڕاستەوخۆ ئۆتۆماتیکی بۆی زیادکەی بۆیە ئیشی ئەو ئەوەیەکەوە ئەم بەشت بۆ زیادەکە و بۆتی کۆپی ئەکاتە ئەم شوێنە و یەکێکە لە بەرنامە زۆر زۆر بەسوودەکان بۆ کۆپیکردنی هەر شتێک کە بتەوێت بینێری بۆ کەسێک یاخود بۆ مەسنجەر بەڵێ زیزان ئێستا کە شاتینە کۆتایی ڤیدۆکە هیوادارم کەوە ئەم پێنج بەرنامەیە سوودی بۆ ئێوە هەبێت هەرچەندە بەرنامەی پێنجەم زۆر زۆر سوودبەخش نەبوو بەڵام هیوادارم کەوە سوودی لێ ببینن ئیشەڵا لە تۆپ 5ەکانی ترە قەرەبوتان بۆ خەینەوە بۆ بەرنامەی باشتریشتان پێ ئەناسێنین و هێشتا بەرنامە زۆر ماوە کە بە ئێوەی بناسێنم ئەگەر ڤیدۆکەتان بەدڵ بوو لایکی ڤیدۆکە بکەن و شێری بکەن بۆ هاوڕێیانتان لە بری ماندووبوونمان ئەوە لایکی ڤیدۆکە بکە و شێری بکە بۆ هاوڕێیانت تاوەکو هاوڕێیانیش سوود لەم بەرنامانە ببینن ئێستا کە شاتینە کۆتایی ڤیدۆکە ئیسپار دەبن بۆ خوایی کەوا هەموومان ئەیناسین خواتان لەگەڵ